سلاوتان لبه دوای ماوەیەکی زۆر و دوای چاوەڕوانێکی زۆر دوجار کۆنگرێی چواردەی پارتی دیموکراتی کوردستان بەسترا لەسەر ناوەڕۆکی کۆنگرە و ڕوئیای پارتی و گۆڕانکاریەکانی ستراتیژی و سیاسەتی پارتی لە داهاتووە لە کۆنگرەی پارتی دیموکراتی کوردستان لەسەر مژارانە لەگەڵ بەڕێز مەحموود محەممەد و تەبێژی پارتی دیموکراتی کوردستان گفتوگۆکەم کە بە سپاسەوە لەگەڵ مەکاک مەحموود زۆر سپاس بۆ کۆنگرە چەند ڕۆژ دەبێت کاک مەحموود؟ وەڵا کۆنگرە دەبێت بەپێی بەرنامەجی کە هەیە بچێتە پێش ئایا چەند مناقەشە لەناو کۆنگرە دەکرێت بەپێی ئەوە ڕۆژەکانی تەحدید دەکرێت بەڵام تاکو ئێستا نەمانتوانێت تەحدیدی بە تەواوەتی بکەی بڵێن ئەوەندە ڕۆژە بەڵام بەهەرحاڵ زۆر دوور درێژ ناوێت سێ یان چوار باز دەکرێت تەقریبەن لەو بابەتانە وەک دەرەکەوێت جیاواز لە کۆنگرەکانی ڕابرد و کۆنگرەی ئەمجارە زۆر داخراوترە بەر و ڕاگەیاندن و ئەوە بۆ چییە کاک مەحموود؟ کۆنگرەیەک حیزبی ئەوە کارێکی ناوخۆی حیزبە کە دەبێت چوار ساڵ پێنج ساڵ جارێک ئەنجام بدرێت ئەمە هی ڕاگەیاندن و هی با بڵێن بڵاوکردنەوە نییە لەوانەی دەرەنجامەکانی لە ئایندەدا لە ئەعلامدا بڵاو بکرێت بەڵام خودی ئەو پرۆسەیە و ئەو مناقەشات و گفتوگویانی کە لێوێ دەکرێت هی ناوخۆی حزبە لەبەر ئەوەیە کە واکراوە کە تەنیا ئەندامانی کۆنگرە لەو گفتوگویانە بەشدار بن نە ئەمە بۆ ناو جەماوەر بێت چۆن بوو ئەم جارە میوانی بیانی و خەڵکتان بانگ نەکرد لە دەرەوەی پارتی بۆ بەڕاستی میکردنەوەی کۆنگرە بەڕاستی بەردەوام ئێمە وابووین لە کۆنگرەکانی پێشوودا کە هەم میوانی ناوخۆیی هەم میوانی دەرەکیمان هەبووە وەکو چۆن خەڵکی تریش ئێمەی بەڵام لە دوای هەبوونی ئەم پەتایەوە تۆزە خۆپارێزی لەو بابەتانە و ئەو بارودۆخی کە ئێستا هەیە وامان پەسەندزانی کە میوان داوەت نەکرێ بەڵکو بە پەیام لەگەڵمان بەشداری بکەن کە ئاگاداری هەموو لایەنەکان کراوەتە ئەوانەی دۆستی ئێمەن کە بە پەیام لەگەڵمان بەشدار بن پەیامتان بواتەوە لەلایەن دەرەوە بەڵێ لە مەکتەبی پەیوەندیەکانی کوردستانی و دەرەوە وەرگری پەیامەکانن هیچ سەرۆکی دیاری وڵاتان پەیامیان نەدا من هێشتا هیچ چونکە بەرپرسی ئەم مەلەفە نیم شتێکم لا نییە بەڕاستی لەو بابەتە بەس دەزانین کە ئەم بابەتە وار تەنزیم کراوە زۆر باشکاک مەحموود هیچ گۆڕانکارێکی بنەڕەتی لە ڕووی سەرۆکایەتی و مەکتەبی سیاسیەوە لە پێڕەوە پێشنیازی تازە کراوە لەمڕۆوە هیچ بەهەرحاڵ ئەوە دەمێنتەوە بۆ کۆنگرە چونکە هێشتا ناتوانین هیچ قەرار بێن ئایا دەکرێ یان ناکرێ ئەمانە هەمووی پەیوەستە بەو مناقەشات و ڕێیەی کە ئەندامانی کۆنگرە دەیان بێت بۆ ئەوەی کە ئایا ئەوان چی بەپەسەند دەزانن بۆ داهاتووی ئەم حیزبە بەڵام ئەو پەیڕەوە ئامادەکراوە یان ئەو پرۆگرام ئامادەکراوە هیچ پێشنیازی تازە پرۆگرام بە شێوەیەکی گشتی ئامادەکراوە کە ئەمە لەلایەن خەڵکی پسپۆر و شارەزای بوارە جیاجیەکان و دوو ساڵ پێش ئەمە ئامادەکراوە و دوای وردەوەدا ئەوەی پێویست بۆ نوێ کراوەتەوە لەگەڵ واقعی ئێستا گونجێنراوە پرۆگرام بەڵام پەیڕەوی ناوخۆ ئەو بابەتەیە کە دەچێتە گەنگەشە و گفتوگۆی ناو ئەندامانی سۆدەیەک ئامادە نەکراوە هیچ شتێک ئامادە نەکراوە نەخەشەی لەسەر بکرێن ئەساسی ئەمە پەیڕەوێکی ناوخۆی پێشترمان هەیە کە لە کۆنگرەی سێزدا بڕیاری لەسەر درەوە ئەمە پێداچوونەوەی پێداکرێت چەندی دەکرێت بیگونجێنی لەگەڵ واقعی ئێستای تەنزیمی و ئەوەی کە حزب پێویستی پێیەتی بۆ ئەوەی ئەو پرۆگرامی کە ئامادەکراوە جێبەجێ بکات و ئەو پەیڕەوی ناوخۆیە ئەوە بێت کە چۆن بتوانین لەمەوە دوا بە شێوازێکی نوێتر هەنگاو بنین بۆ کاری حزبایەتی کاری پەیوەندیەکانمان ڕێخستن ڕاگەیاندن هەموو بوارەکانی کە دەیگرێتەوە ڕاستە گۆڕانکاری بەسەر ژمارە ئەندامانی سەرکردایەتی دادێت پێشنیازێک هەیە بێتە 60 ئەندامی سەرکردایەتیەوە ڕاستە تا ئێستا ئەوەی کە هەیە هەر ژمارەکەی پێشووە کە بەڵام 51 ئەندام 51 بە 9 یەدێکیش بەڵام دیسان ئەمەش قابلی ئەوەیە کە لەناو مؤتەمەر گفتوگۆی لەسەر بکرێت و بە پێی پێویست چونکە دانانی ئەندامانی سەرکردایەتی پەیوەستە بەوەی کە ئێمە بۆ کوێ ئەندامی سەرکردایەتیمان دەوێت چەندمان دەوێت لە کوێ ئیش بکەن ئەمانە پێیوەستە بەم بابەتەوە حکومەتە پەرلەمانە بەشەکانی مەکتەبی سیاسیە و لقەکانە ئەنجومەنی سەرکردایەتیەکانە هەموو ئەو بابەتانە چەند کەس پێویستە بۆ ئەوەی کە لەو شوێنانە ئیش بکەن ئەمە دەمێتە بۆ گفتوگۆی
هەواڵانی کە لە کۆنگرا بەشدار وا دەرەکەی ژمارێکی زۆر لە بەرژێرە بن کاک مەحموود بۆ وایە ئەم کۆنگرەیە زانی چونکە ئەمە باوەڕمان وایە کە زۆربەی هەر زۆری ئەو برادەرانەی کە بە خوشک و براوەکە هەڵبژێردراون بۆ کۆنگرا ئەوانن کە خەڵک متمانەی پێداون خەڵک مەبەستم لە ئەندامانی پارتیمان و کادرانی پارتیمانە جیالەوە بەڕاستی ئێمە خەڵک ئەندام و کادری یەکجار زۆری دیکەمانەیە کە مستەوای ئەویان هەیە بێن لە کۆنگرا بەشدار بن بەڵام ئەوانن نوێنەری ئەوانن کە دێن موناقەشەی ئەم بابەتانە دەکەن بۆ ئەوەیە کە ئەم خەڵکە توانای ئەوەی هەیە بێت سەرکردایەتی بکات دوو شت لەوەدا دەخوێندرێتەوە یەک لەوەی کە ئێمە خۆشحاڵین کە خەڵکێکی زۆر یان ئەندامی مؤتەمەر یەکجار زۆر هەست بە مەسئولیەت دەکەن و دەیانەوێ مەسئولیەت هەڵگرن و ئەمە یعنی نیشانەی زیندوویەتی ئەم حزبەیە و شتێکی باشە کە ئێمە کادرمان ئەوەندە زۆر بێ کە شان بداتە بەر ئەرکەکانی شان بداتە بەر بە ئیجابی دەبینین بە تاکید ئەمە دەمێنتەوە سەر ئەوەی کە دیسان هەواڵانی کۆنگرا چێ بەپەسەند دەزانن و متمانیان پێدەب خەڵکی نوێ دێتە سەرکردایەتی پێتان وایە لەم هەموو کۆنگرەکانی پارتی وا بووە ژمارەیەک دادەنیشن ژمارەیەک ئێمە بەداخەوە هەندێک هەواڵمان کۆچی دواییان کردووە هەندێکمان شەهید بوون بۆیە لە هەموو کۆنگرەکان کۆمەڵێک خوێنی تازە هاتۆتە ناو جەستەی سەرکردایەتی پارتی دیموکراتی کوردستان و سڕی بەردەوامی پارتی و مانەوەی پارتی لەوەدا بوو کە خوێنی تازە هاتووە و بەردەوامی پارتی پاراستووە بۆیش 76 ساڵ پارتی دیموکراتی کوردستان لە خەبات تێکۆشاندا بووە کاک مەحموود لە کۆنگرە باسی بەڕێوەبردنی کوردستان و ئایندەی هەرێمی کوردستان دەکەن بە تاکید ئەمە بەشێکە لە ئایندەبینی ئێمە ئایا ئێمە ڕوئیای ئێمە بۆ کوردستان بۆ عێراق بۆ ناوچەکە بۆ دنیا بۆ سیاسەتی دەرەوە چۆن دەبێت ئەمانە بابەتی هەرە گرنگن کە مناقەشەی لەسەر دەکرێت پەیوەندیتان لەگەڵ یەکێتی نیشتیمانی کوردستان وەک هاوبەشێکی سەرەکیتان لە هەرێمی کوردستان و حکومڕانی لە هەرێمی کوردستان گفتوگوی لەسەر دەکرێت لە کۆنگرە ئەوش بەشێکە لە هەڵسەنگاندنی بۆ دەکەین لەوەی لە ڕابردوو چۆن مامەڵە کراوە و ئێستا چۆن مامەڵە بکرێت وەکو حزبەکانی تریش چی کوردستانی عراق چی پارچەکانی دیکە ئەم هەڵسەنگاندنە دەکرێت و بەرچاوڕوونیەک دەدرێتە کۆنگرا لە کۆنگرا بڕیاری پێویست لەسەر ئەو بابەتانە وەردەگیرێت سەبارەت بە پارچەکانی دیکەی کوردستان چی لەگەڵ پارچەکانی دیکەی کوردستان و حیزبەکانی پارچەکانی دیکەی کوردستان ئەم بێتە مژارێکی کۆنگرا بە تاکید ئەمە تەوەرێکە بەردەوام لە کۆنگرەکانی ئێمەدا هەبووە و لەم کۆنگرەیەشدا باس لەو بابەتە دەکرێت چونکە دوو بابەتی گرنگ لەوەدا یەک ئێمە باوەڕمان وایە کە گەلی کوردستان لە پارچەکانی دیکەی کوردستان بە خەباتێکی ئاشتیانە و هەروەها وەڵامدانەوەی ئەو دەوڵەتانەش بە شێوازێکی دیموکراسیانە و ئاشتیانە بۆ چارەسەرگین کێشەکان ئەوە شتێکی باشە ئەمە ئەوەمان پەسەند زانیوە لەو ڕاستایەشدا زۆر جار پارتی دیموکراتی کوردستان لە پێشوشدا هەوڵی داوە کە لە ڕێگەی ئاشتی چارەسەری کێشەکانی پارچەکانی دیکەی کوردستان بکرێت و نمونەشمان زۆرە لەو هەوڵانی کە پشتگیری ئەو بابەتەمان کرد چ لەگەڵ دەوڵەتەکان هەوڵمان داوە چ لەگەڵ حزبەکانی کوردستانی هەوڵمان دابێت بابەتی گشتپرسی کە پارتی دیموکراتی کوردستان خۆی بە هەڵگری مەشخەڵی سەربەخۆی و گشتپرسی ئەزانێ لە هەرێمی کوردستان هەڵسەنگاندنی ئەنجامەکانی گشتپرسی دەبێتە بابەتی راپۆرتی سیاسی و دە کۆنگرە گفتوگوی لەسەر دەفریان بابەت بە تاکید ئەوە بەشێکە لەو بابەتەی کە حتا لە راپۆرتی سیاسی کۆنگرەدا گەنگەشەی لەسەر دەکرێت و هەم ئەسبابی ئەوەی کە ئێمە پەنامان بردەبەر ڕیفراندۆم چییە و لێککەوتەکانی چییە و هەروە ئەو دوای ئەوە ئەو خیانەتی 16 ئۆکتۆبر کە دروست بوو و بەشێک لە ناوخۆی کوردستان بوونەتە سەبەبی ئەوەی کە کەرکووک و هێندێک لە شوێنەکانی دیکەی کوردستان لەدەست بدرێ و دووبارە داگیر بکرێتەوە ئەو بەشێک دەبێت لەو گفتوگوانەیە کە لە ناو کۆنگرە دەکرێت و بەشێکی زیندوو و بە تاکید مەسافەیەک یان زەمانێکی باشیش دەگرێت کاک مەحموود پارتی دیموکراتی کوردستان فیدراڵی کردە ئامانجوەدی هاتووە ئایا لەم کۆنگرا ئامانج ینی
يعني فدرالي دتشس بيندريت يان كونفدرالي يعني امانشتان دكنا كونفدرالي اما اگر بدرجاي كاري حزب بخوين يو بردام بس من لو كردوا كما في جلان هيبول چاري خونوسين و اما باور من باه چبو خمان چبو نتو كاني ديكا ليره دا او ديسان با ما في خوش خمان دزارين بلام واقعي استي كردستانو ناوچکا و زل هیزکان چونه اول برچاو دگه دیم بایی که چه بریار یک بدین بایی چه دروش میک لو بابتانه حال بکرین کمیگ لکونگره دوره که اومه و که محمود لم دوسی روژه رابردو او لما اوی رابردو شا بشه ویکی گشتی لگلی که تی نشتیبانی کردستان نیوان تان جو رگل سر دوسی ریپی و دیاره ام رو دوینش ببین نامه ولام یک دیدن دایه و ولام اکی یکی تی بو ولام اکی پارتی چونه بینن که مكتبي سياسي عند والله لا راستي دائما ما ندويست كوين انا او قسكردنو و ولام ولام كارينا بلام ديتمان خريكا بشودريجي ايما با بشويج ترليك ددريتوا ويان تصور دكان شو كايما لكاتي مؤتمر بسنداين دي انا نوعك ل قشار دروس كان ل لسر خلقي ايما يعني شتي دروني دروس كان كما حاليا دبوايا بشي اواندان تدا هشت فايا كما ديسان شريكين لا مولاتا بلام شراكت بو شكلا تصور دكم كا حالي تدا هيا اوي تر مسالي والام دانا وكان اوان حزبي خوان چون بره ودبان بيروي اوان چون اما كي تدخل معن كردوا كي باسي او مان كردو اوان شرعيتي فلاني هنا شرعيتي فلاني اوان تايس لواني بيروي ايمش او دار جري او دوختا لواني هشتا بيروي ناخوي بارتي نخن بتو تاكو بزاني مكتبي سياسي تشيا صلاحياتي تشيا وتاكي دصلاتي هي اما نزانينا دبوا احنا بلاونا كبويا زور بهر زوري استكادران ايما بيكنينيان با ولا مكيه چيتي نشتباني كردستان ديت كدبون خوان نخست به او موقعی که خلق پیام پیب کنه ایما وکو پارتی دموکراتی کردستان سرکرداتی من تا اوکاتی که سرکرداتی تازه حال دب جرده شرعیتی کنگره هیا یعنی است بیانی و دو بیانی و لکاتی کنگره شا ایو هر مکتبی سیاسی نو سرکرداتی هر سرکرداتی تا اوکاتی که باس لا حال بجار نوی سروک دکریت و لجان درست دبیت سرکرداتی شرعيتي خوي هي لوي بدواوا ددريت دس او ليشني ك اداري كونغرا دكاتو و دواترش او هلب شارني كان محمود باسي او ذكر ك اما شراكه نيا لوري وبردني هري مي كردستان اي كتيش قليل من بابته هي يعني قليل لشراكتي خويا لوري وبردني هري مي كردستان شراكتي اوان وات تصور دك الا د بنجاب بنجاب شريك بو مفهومي اوان لك كان دعوتو اي مش ضلين اي او هلب جارناني ك لكردستان ذكرت چبو پارلمانی کردستان چبو انجمن یونانی عراق با چه مفهومی که هست که اتو بته بلای دبی چون که من یکیتی نشتیمانی کردستانم پنجای هموش تکانم هبه چه یک کرسیم هبه چه صد کرسیم اول روش تو قناغا قناغا تی پاری وا ام پارت دموکراتی کردستان ل کردستان دا 45 کرسی من هیا و برادران دزان که آوان 21 کرسیان هیا کواته اوان نتیجه هلبجار دنیا قبول نیا مشکل لیره دایا و اما تازه نیا لسالی 1999 پینج که هلبجار دن من کرد پنجاوی با چلونوی که قبول نکرد استش هروایا اوان تصور دکن هلبجار دن بکره یا نکره دبی نیوی ده صلات یا نهبید اما اگل چه شکانه تو اگه اوت کرد ای حال بچه دن بودی دکن که وقت حالا پیش رو اتفاق دکن دل نیو بود تو نیو بود پنجاب و پنجاه کو احزابی دیگه چی دکن بایی کن بس اما غلطه دبیت ایم باورمان با او دنگان بیت که خلقی کردستان دیداد و او مطمئنی که دی بخشن باید دبیت اوی هم قبول بی اوان او تاکوی است نه انتوانی او قبول کن و اما تازه نیو کو باس زور سپاس بر رئیس محمود محمد گوته بیجی پارتی دموکراتی کردستان سپاس بایی کنید سپاس بایی باش سر کنید سپاس بایی باش